کاک ماکوان، ئەتوانی تەعریفێکی ئیسلامان بۆ بکەی؟ ئەزیەت تۆش ئازادی. نا، ئەگەر پرسیارت دێ پرسیار بکە. خەڵک من ئەناسێ، تەعریفی ئیسلام بکەم یا تەعریفی ئیسلام نەکەم، خەڵک من ئەناسێ. پرسیارت دێ بیکە. ئێ باشە، پرسیار ئەکەم، تەعریفێکی ئیسلام هەیە. مامۆستا تخوا، مامۆستا تخوام جوابی دەمەوە. کورە تۆ واز بەنە کاک، ئیشی تۆ نییە، واز بەنە ڕۆڵە گیان. کاک ساردە گیان، ئەگەر بتەوێت تەداخولی مەکە برا. باشە بەڕێزان، من ئەگەر جوابم مایت و دوای وەڵی چییە؟ باشە، ئاساییە، پرسیارێکت لێ ئەکەم. خۆ ئەمە تەیارە نییە. من ئەڵێم پێناسەیەکی ئیسلام، تەعریفێکی ئیسلامم بۆ بکە، تەعریف وەکو پێناسە ئەتوانی بۆمان بکە یان ئاساییە؟ ئیسلام خۆ. باشە، من پرسیارەکە بەسەر چاو، بە مشکلە نییە، جوابەکەیشە بۆ ئێمە. پێناسەی ئیسلام، جوبرەیل هاتە خزمەتی پێغەمبەر علیە سڵات وسلام، داوای پرسیاری لێکرد بۆ ئەرکانەکانی. پێغەمبەری خوا علیە سڵات وسلام فەرمووی ئیسلام بریتییە لە شایەتومان و هەروەها لە نوێژکردن، لە ڕۆژووگرتن، لە حەج و لەگەڵ زەکات دانە. ئەمە ئەرکانی ئیسلامە. پێناسەی ئیسلامیش خوای متعال لە شایەتومانە کۆی کردۆتەوە. ئەفەرموێت، اشهد ان لا اله الا اللە و اشهد ان محمدا رسول اللە. اشهد ان لا اله الا اللە بە مەعنای ئەوەی کە ئیسپاتی اللە بکەی سبحانە وتعالی و نەفی هەرچی خوا خواکانی سەر زەوی هەیە نەفی بکەیت کە یەک خوا هەیە لە ئاسمانە وە هەروەها متابەعەی پێغەمبەری نازدار بکەی علیە سڵات وسلام کە ڕەسولی خوایە علیە سڵات وسلام کەواتە اشهد ان لا اله الا اللە کە موبتەدایە وە ان محمدا عبده ورسوله خەبەرەکەیەتی ئە ئەمەش پێناسەیەکی بەسیتی ئیسلامە. ئەو پێناسەیەت لە کوێ هێنا؟ من ئەو پێناسەیەم نەبیستووە. ئەو پێناسەیە ئەتوانی ئەخر تەبعەن تۆ نەوبیستووە جا خۆ چیو لێ بکەم بەس تۆ ئەتوانی تۆ بۆ خۆت چ عەقیدەیەکی خوێندووە با پێ بڵێم بزانم لەو کتێبا خوێندووتە چ عەقیدەیەکی خوێندووە. من باسی تەعریفی ئیسلامم کرد وەکو تەعریفێک، ئەم تەعریفە نییە بڵێی تەعریفێک باشە وەکو تەعریف، منیش وەکو تەعریفی ئیسلام کە پێم وتی لە شایەتومانەکە بۆم کۆ کردیتەوە، من ئێستا ئەڵێم بە تۆ، تۆ ئەڵێی ئەمەم نەبیستووە، منیش ئەڵێم باشە خۆشحاڵم کتێبێکت خوێندۆتەوە، کتێبێکت خوێندۆتەوە لەناو عەقیدەی ئیسلامییە تا بزانی لە کوێیە کتێبێکت خوێندۆتەوە، بۆ نموونە محەممەدی کوڕی عەبدولوەهاب، ئیمامی تەحاوی، ئیمامی لالەکائی، کەسێک لەمانەت خوێندۆتەوە؟ باشە، من ئەو تەعریفەی ئیسلامەم مەویست کەوا زانایانی ئێستا، بۆ نمونە عالمێکی وەکو مامۆستا کرێکار، ئەویش هەر لە شێخ محەممەدی کوڕی عەبدولوەهابەوە وەریەگرێ، بۆ نمونە مامۆستا کامەران کەریم ئەویش هەر لە شێخ محەممەدی کوڕی عەبدولوەهابەوە. یەک دەقە، یەک دەقە، یەک دەقە، یەک دەقە، یەک دەقە، با جارێ باسی مامۆستا کرێکار ناکەین. گوێ لە دەنگمە؟ کاکە خەت خاو بوو، تخوایە دووبارە کەیتەوە، عەفو. جا تەبعەن خاوە بێتۆ ئەم قسەی کە ئەیکەی چ عەقیدەیەکت خوێندووە؟ کتێبەکەمان پێ بڵێ، کتێبێکت خوێندووە تۆ کە باسی ئەکەی؟ کاک گیان، من تەعریفێکی ئیسلامم ویست، ئەگەر بە کوردی پێم بڵێیتەوە تەعریفێکی ئیسلامم وت، با من تەعریفەکەت بۆ بکەم. کاک ئێمە تەعریفی ئیسلاممان کرد، ئەرکانەکانیشمان باس کرد و لەسەر شایەتومانیش باسمان کرد کە ئیسلام کە وتمان ئیسلام بریتیە لە اشهد ان لا اله الا اللە و اشهد ان محمدا رسول اللە، بە هەموو شێوەیەک ئەبێ ئیسپاتی اللە بکەی و نەفی هەرچی خوای تریش هەیە بیکەی، ئیلا غەیری اللە سبحانە وتعالی هیچ خوایەکی تر نیە لەسەر زەوییا لە ئاسمانا لە هیچ جێگایەکا، متابەعەی پێغەمبەری نازداریش علیە سڵات وسلام مەرجە لە دوای لا اله الا اللە، ئەمەش موبتەداکەی بریتیە لە اشهد ان لا اله الا اللە خەبەرەکەشی محمد رسول اللە صلی اللە علیە وسلم. ئەمەی کە بۆ تۆی باسەکەم ئەمە تەعریفی ئیسلامە، ئەگەر ئەڵێی وانیە ئەبێ پێمان بڵێی لە چ کتێبێکا هەیە نەک بڵێی مامۆستا کرێکار وا ئەڵێ. نەخێر، ئەو تەعریفە، ئەو پێناسەی ئیسلام، من باسی بنەماکانی ناکەم، باسی پێناسەکەی ئەکەم. تۆ بڕۆ خانوویەکت هەیە. بنەماکانیشیم بۆ کردی، من خۆشم ئەزانم یەکسەر کە بنەماکانیم بۆ باس کردی بۆی دوایی نەڵێی ئەوە بنەمایە. بنەماکانی بریتیە لە نوێژ، لە ڕۆژوو، لە زەکات، لە حەج، لە شایەتومان. ئەو پێنجەیشم بۆ باس کردی. شایەتومانەکە سەرەتایە دوایی نوێژە. شێخ محەمەدی کوڕی عەبدولوەهاب لە تەعریفی ئیسلامە کە ئەویش وەری گرتووە، تەبعەن ئەمە هەر لە قورئان وەرگیراوە، لە ئایەتەکانی قورئان وەرگیراوە. ئالی عومران؟ بەڵێ، ئایەتی 65 ئەگەر. ئالی کێ؟ پێناسەی تەوحید. ناوی سوڕەتەکە، ناوی سوڕەتەکە چییە بێ زەحمەت؟ الاستسلام للە بالتوحید، تەسلیم بوونی ئێمە، تەسلیم بوونی کامڵ بوونمان بە اللە تعالی بە تەوحید، والانقیاد له بالطاعە، و گوێڕایەڵی و ملکەچی ئێمە بۆ تاعەتی اللە تعالی، والبراءة من الشرک واهله، و بەرائەت بوونمان، تەبەڕا کردنمان لە شرک و لە ئەهلەکەیشی، لە کوفر و لە ئەهلەکەیشی. ئێ باشە ئاخر تۆ هەر ئەدەوێ قسە بکەی، ئێ باشە اشهد ان لا اله الا اللە هەر ئەم قسەی تۆ نەبوو کە وتمان ئەبێ ئیسپاتی وجودی اللە بکەیت و دوای ئەوە نەفی هەرچی خوای تر هەیە بیکەیت و متابەعەی پێغەمبەری نازداریش ئاخر بکەیت؟ من بۆیە ئەی هەمان شت نەبوو؟ من پێناسەیەکی عیلمیم داوا کرد، ئەم پێناسەیە پێناسەیەکی عیلمیە و کورە پێناسەی عیلمی چی؟ بڵێ بۆ ناڵێی لەبەرم کردووە و هیچ نییە، قسەکە هیچ نییە. باشە پرسیارەکە چییە ئێستا؟ خۆ باشە دین چییە یانی؟ من پرسیارەکەم لەسەر تەعریفی ئیسلامە لە تۆیە. تۆ ئەڵێی من بڕوادارم، هەر بە جدی تۆ ئیمانت هێناوە بە اللە تعالی و لە بەرامبەریشا کوفرت کردووە بە هەموو تاغوت و خوا ساختەکانی دیکە و لەگەڵ موسڵمانانیشا یانە تۆ بە عەمەلی وات کردووە، چونکە من کوفرم لە تۆ بینیوە بە عەمەلی وات، ڕاستە ئیمانت هێناوە بە اللە ئاخر عەزیزەکەی من تۆ مێشکت پوتە. بۆ نمونە ئێمە کە بە تۆ ئەڵێن فاسق مێشکم پوت کاتێک قسە ناکەم مێشکم عەیبی نیە الحمدللە. با مێشکی پوتە مێشکی هیچ شتێک وەرناگرێ بۆ نمونە کاتێک بە تۆ ئەڵێن فاسق ئیسباتێک بەڵام شتێکی جوان نیە بڵێ مێشکت پوتە مێشکی من عەیبی نیە الحمدللە. خۆت پێت وایە خۆت پێت وایە. الحمدللە من ئەکرێ خۆت پێت وایە چونکە من پێشم وایە تۆ ئەگەر تۆ شێت نەبی بۆ نمونە تۆ پیاوێکی درۆزنی فاسقیش بڵێ بۆ کاک کاک ماکوان ڕێگەت پێ نا بۆچی ڕاکەم بەس ئەخم بۆ شەرحەکەم بۆ شەرحەکەم گوێ بگرە بۆ شەرحەکەم بۆچی فاسقی و بۆچی ڕاستگۆنی بۆ نمونە ئەگینا منیش بەکاری هێنم باشە بێڵە با قسە بکەین بێڵە با قسە بکەین فەرموو. لەبەروە جارێک کە ئەبینین تۆ پیاوێکی درۆزنی درۆزنێکت لەوایە کاتێک کە ئەبینین ئەچی دەنگ ئەهێنی و ئەیبڕیت وەکو خۆی داینانی تێگەی دوای ئەڵێی ماکوان کوفری کردووە ئەمە ئەو پەڕی بێ ڕەوشتیە ئەمە ئەو پەڕی درۆزنی و نیفاقە کاتێک کە ئەبی ئاخر ئیستا بۆت ئیستا ئیسپاتی ئەکەم بۆت ئیستا ئیسپاتی ئیسپاتی ئەکەم بۆت بێڵە قسەکەم بکەم بێڵە با ئیسپاتی کەم بۆت بێڵە با ئیسپاتی کەم بۆت. بزانم ئیسپاتێکم کە درۆزنیش و بێ ڕەوشتیشیت و فاسقیشی. هەر سێکیان. جارێ لەسەر تەعریفی ئیسلامەکە ڕا کاکە من ڕا ناکەم من لە جێگەی خۆم دانیشتووم عەزیزەکەم تۆ باشە قسەی ناشرین مەکە. کاتێ ڕۆژێک کابرایەک یەت لێرە پرسیار لە من ئەکا ئەڵێ ماکوان سولفە تۆ ئەڵێی ماکوان قەرز چۆن قسەکەی من ئەگۆڕی مامۆستا کوڕی پاک باسی شتێک ئەکا سەیری کە بۆی بزانی چەنە پیاوێکی درۆزن و بەدڕەوشتی مامۆستا کوڕی پاک باسی شتێکی تر ئەکا قسەکەی ئەهێنی دەگەڵ ئەوەی منا دای ئەنێ ئەڵێ مامۆستا کوڕی پاک وا ئەڵێ نایش ئەڵێ کوڕی پاک ئەڵێ کوڕی پیس ئەمەندە بێ ڕەوشت و بێ ئەخلاقی لە دوای ئەوەشی کە وا ئەڵێت مامۆستا کوڕی پاک یەتە live ەکەی منەوە بە هەمان شێوە قسە ئەکات ڕووبەڕووی منە بێتەوە لەگەڵ منا دائەنیشێ ئەڵێ فتواکە فتوای جدێعیە ئەو فتوایە ڕاست نیە کەچی تۆ ئەوەندە بێ ڕەوشتێکی دەنگێکی تر دانێ هەر لەگەڵیا ئەمە لە کوێ ئیسلامەکەی خواناسیا چێ گێ بێتەوە. عەیبە یانی بڵێ کاک ماکوان بڵێ کاک ماکوان خەسرەو کاک ماکوان لەبەرئەوەی تەمەنت گەورەترە ئەگینا مشتیک ئەمە دوو باشە بۆستە من قسە ئەمە دوو با پێ با ئیسپاتی شتێکی ترێ بۆ بکەم با ئیسپاتی شتێکی ترێ بۆ بکەم لەبەر چاوی ئەو خەڵکە کە بزانن چەنە بێ ڕەوشتی نا نا مایک مەگرە چەنە بێ ڕەوشتی لە کوێی دینە بەڕێزان لە کوێی دینە لە کوێی خواناسیە جێگەی ئەبێتەوە جێگەی ئەبێتەوە تۆ بچی ئەگەر منیش بە کافر بزانی حەتا من بە کافر بزانە چۆن ئەچی جلی ژنان ئەکەیتە بەری من و ئەڵێی ئەوە ماکوانە پەمەییە ئەمە چ ڕەوشتێکە چ ئەخلاقێکە چ دینداریەکە. ئەو کاتەی کە تۆ بە ئێمەت وت دوودەگی ئەو کاتە ئەبێ چاوەڕێی ئەوە بکەی هەموو کارێک کاردانەوەی لە پشتە من تەکفیرم کردی باشە سوێند ئەخۆی بەم قورئانە کە من بە تۆم وتوە دوودەگی سوێند ئەخۆی بەم قورئانە؟ لە ڤیدۆکە باست کردووە وە لە ڤیدۆکەی شا کە بەرزان سوێند ئەخۆی بەم قورئانە؟ ڕەسمی منی گرتووە سەیری باشە باست من کردووە سوێند هەموو ئەخۆم بەم قورئانە بە تۆم نەوتوە دوودەگی تۆ پیاوێکی درۆست باشە بەڕێزان من سوێند ئەخۆم بەم قورئانە ئەو پیاوە درۆ کە من پێم نەوتوە دوودەگی خۆی ناوێتی بەسەر خۆیا. وشەی پەمەیی من بەکارم هێناوە بۆ ئێوە تەبعەن وەکو جل و بەرگ نا وەکو وشەی دینەکەی پەمەیەکە ئێوە ناڵێم دینێکی جلی ئەمریکیە ژنانەکە ئەوە ئاخر بۆیە تۆ تۆ ئەڵێی فاسقی و با درۆزنی نا نا عەیبە با لەسەر تێگەی؟ پێناسەی تەعریفی ئیسلامەکە لا نەچین کاکە مایک مەگرن باوکم مایک ئینجا مەگرن کاکە مایک مەگرن کاک ماکوان ئەخ نایەڵی قسە کاک بکەین کاک ماکوان نایەڵی قسە سەیری کە بکەین. با لەسەر پێناسەی تەعریفی ئیسلامەکە لا نەچین کاکە ئەمە بابەتێکی عیلمیە وە قسەی ناشرینیش مەکە بۆ ئەوەی دەرچی لە باش بابەتەکە باش باشە باش ئێمە باش وتمان تۆ ڕازی تەواو ئەم پێناسەیە کە وتم تۆ ڕازی بەو پێناسەیە؟ بەو پێناسەی خۆم ڕازیم نەک پێناسەکەی محمدی کوڕی عەبدولوەهاب. ئێ ئەمە پێناسەیەکە زانایان لەسەری کۆکن یەعنی پێناسەیەکە زانایان نیە ئەوە پێناسەی محمدی کوڕی عەبدولوەهابە. نا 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 ئەمە نەسی ئایەتە قل یا اهل الکتاب تعالوا الی کلمە سواء بیننا و بینکم ئەم ئایەتەیە هەتا کۆتایی باشە ئەمە لەم تاریفە لەوە وەرگیراوە. ئەدی ئەم ئایەتە چ عیلاقەی هەیە سواء بیننا ئەمە عیلاقەی بە چیوە هەبوو ئەدی بێڵێ بێ الا زەحمەت. نعبد الا اللە ولا نشرک به ئێ باشە شیئا ئەی باشە ئێمەش لەو ساوە پێ ناڵێن لە غەیری خوای گەورە هیچ خوایەکی تر نییە ئێمەش قسەکەمان چییە؟ ئەی باشە باشە لەگەڵتا یانی لەگەڵ لە ئەم تەبعەن اللە تعالی لە هەموو شتێکە لە هاوار تێکردنا لە حوکما لە خۆشەویستیا لە قورب لە هەموو هاوار تێکردن چییە؟ هاوار تێکردن چییە؟ هاوار کردنە غەیری اللە تعالی و اللە تعالی باشە فلا تدعوا مع اللە احدا اللە تعالی ئەفەرمێ لەگەڵ اللە تعالی هاوار مەکەنە غەیری غەیری اللە تعالی واتە شەریکی بۆ بڕیار مەدەن ئەگینا ئەبو جەهل و ئەبو لەهەب بڕوایان بە اللە هەبوو بڕوایان بە تەوحیدی ڕبوبیەت هەبوو باشە لەو سەردەما مولحید نەبوو شتێک نەبوو بە ناوی مولحید تیانا بوو بۆ نمونە تیانا بوو ئەیان و ئێمە بڕوامان بە زینوکردنەوە نییە بەڵام خۆ بڕوایان بە اللە تعالی هەبوو هەر اللە اللە عەبدوڵڵای باوکی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ناوی عەبدوڵڵا باشە تێگەیشتین ئەمە چییە یعنی ئێستا ئەمە چی ئەمە ئەڵێ چی تێگەیشتین ئەمەوێ ئەگەر تۆ تێبگەی لە پێناسەی ئیسلام لە کوفرکردن بە تاغوت لە لا الە الا اللە تۆ چۆن بانگەشەی خەڵکی ئەکەی بۆ ئەوەی بچن خۆیان موشریک بکەنەوە و دەنگ بدەن لە پڕۆژەی دیموکراسیا لەو ڕێگە چارەی لەو ڕێگەی دیموکراسیا بەشدار بن چۆن بانگەشەی خەڵکی ئەکەی بۆ ئەوەی خەڵک موشریک بنەوە فەرموو ئەگەر تۆ لەو تاریفەیە تێگەیشتبووی. ئەخ تۆ تاریفەکەی تۆ دەعاشیانەیە عەزیزەکەی من تۆ وەکو دەعاش بیرەکەی باشە خۆ محمدی کوڕی عەبدولوەهاب بۆ نمونە تۆ وەکو دەعاش بیرەکەی تۆ من ئەوەی کە پێم وایە لەو کۆمەڵگایەیا موسڵمانە. و پێشم وا نییە من باسی دیموکراسیم نەکردووە، من باسی ئەجندای هەڵبژاردنەکەم. هەر کەسێک بڕوا دەنگ با بە ئیسلامیەکان بە موسڵمانانم وتووە، نەموتووە بچن دەنگ بەن بە عەلمانیەکان. وتوومە هەچ کەسێک بڕوا دەنگ با بە ئیسلامیەکان کارێکی باش ئەکا بۆی خەڵکی دەستپاک و داوێن پاک بخەینە ناوی. و حەتتا یەکێتی و پارتیش بە کافر نازانم من، چونکە گەر بە کافریان بزانم ئەوەختە وەکو تۆ بێ بڵێم تاغوتن. بەڵام من پێم وایە هەموومان شتی موشتەرەکمان هەیە، ئەو ڕوشدەی کە من پێی گەیشتووم هێشتا یەکێکی تر پێی نەگەیشتووە. خەڵکێک لە وڵاتی ئێمەیە کە شوێن یەکێتی و پارتی کەوتووە بۆ دوای یەکێتی و پارتی نەکەوتووە کە دینەکەی بۆ وەلا بنێ، دوای ئەوە یەکێتی و پارتی کەوتووە کە کوردستانێکی بۆ دروست بکا، حیزبێکە ئەدەبیاتێکی شۆڕشگێڕی هەڵگرێ، ئەینا ئەوەی کە لە ناوێکی هەر وەکو تۆ بڕوای بە خوا هەیە، بڕوای بە پێغەمبەری نازدار هەیە، لەوانەیە تۆ نەچی نوێژی بەیانیانیشت مەزبووت نەبێ، ئەو نوێژی بەیانیانیشی مەزبووتە، لەوانەیە تۆ هاتوچۆی مزگەوتیش نەکەی وەچێ بۆ مزگەوت، لەوانەیە تۆ پارەی زەکاتیش نەبێ ئەو زەکات ئەیا، لەبەرئەوەی شتی موشتەرەکمان حوکم بە چی ئەکەن؟ شتی موشتەرەک چیە؟ خۆ لەگەڵ ئەبو جەهلیشا شتی موشتەرەکمان زۆرە، یەکێتی و پارتی حوکم بە چی ئەکەن؟ حوکم بە شەریعەتی خوای موتەعالەکە. باسی کەسەکان ئەکەی تۆ باسی کەسەکە یا باسی حیزبێک ئەکەی؟ یەکێتی و پارتی حوکم بە شەریعەتی اللە تعالی ئەکەن هەر بە جدیتە تۆ نەخۆش نی ئاگات لە خۆتە وەکو دەرونیان؟ بەڵێ 65% ی حوکمی بەڵێ ئەو منیش هەر بە جدی جواب دێمەوە تۆ هیچ شتێک ئەزانی لە دەستوری عێراق لە دەستوری کوردستان خوێندوتە تۆ؟ لە سا چەند؟ لە سا چەند؟ 65% 65%. ئەمە ناوەنەی چی؟ ئەڵێ 65% هەمووی حوکمی ئیسلامیە لە قانونی ئەحوالی شەخسی لە قانونی ویراسەتە. ئەمە ناوەنەی چی کاک ماکوان ئێستا بۆرم ئەوە ناوی حوکمی ئیسلامی. یەعنی ئەگەر 65% حوکمی ئیسلامی بوو 45% حوکمی نازانم هەر حوکمێکی تر بوو کە تۆ ناوێنی حوکمی جاهیلی بوو ئەمە ناوی نا عەزیزەکەی من تۆ عەقڵت پێی ناشکی ئەوە پێی وترێ مەساڵحی مورسەلە. تێکەوتی کاک ماکوان اللە تعالی نا تێ نەکەوتوم تۆ عەقڵت پێی ناشکی تۆ پەلە مەکە با تێوگەیەنم. احدا. باشە. سەیری کە عەزیزەکەی من حەتا ئەگەر پێغەمبەری نازدار علیە الصلوە و السلام ئەگەر حوکمی شەریعەت تەتبیق بکات لەم وەختەی ئێستایا هەر 65% بۆ 70% بۆ تەتبیق ئەکرێ خۆ ناتوانێت 100% تەتبیق بکات. ئا ئەو کورە معاذ اللە ئەوە کوفرە بابە ئاگات لە خۆتە بابە گیان بابە گیان جارێ لە پەرلە. پەلە مەکە با بۆشی کەمەوە. مایکم مەگرە. ئەگەر من و تۆ خیلافەتی ئیسلامی دابمەزرێنین ئەو قانونانەی کاکی گیان گوێگرە گوێگرە کاک یاخی با ئەمە جوان تێگەیەنم. ئەگەر من و تۆ خیلافەتی ئیسلامی دابمەزرێنین، حکومەتەکەمان حکومەتێکی دەعاشیانە بێ ئەبوبەکر بەغدادی بێت حوکمی بکا. ئەگەر من و تۆ ڕۆشتین بۆ قانونی مرور و پۆلیس و هاتوچۆ ئەبێ چ قانونێک بێنین دایبنێین؟ قانونی ئیسلامیمان هەیە لە قورئان و سوننەتا؟ سەیری کە مەسەلەی ڕێگە و بان و مەسەلەی زەوا ئێ تۆ یەک دەقە یەک دەقە کە ئەڵێی 65% ئەوەی کە ئەسا بۆستە کاکە گیان مەسەلەی ڕێگە و بان و مەسەلەی باشە با پرسیارێکی تری لێ بکەم پرسیارێکی تریش قانونی بەلەدیە مایکم مەگرن باوکم مایکم قانونی کاکە با بۆ ڕوون کەمەوە باشە پرسیارەکە کردووە کاکە گیان ئێمە باسی حەڵاڵ و حەرام ئەکەین برا گیان ئێمە باسی حەڵاڵ و حەرام ئەکەین لە پەرلەمانا حەڵاڵ حەرام ئەکرێ حەرام حەڵاڵ ئەکرێ کاکە بۆ تۆ باشە کاری ئەکەی بابە گیان من باسی تاپۆی خانوو ناکەم من باسی ئەوە ناکەم تۆ ژنەکە یەنی ئەچی ناو تەنوسی و عەقدێکی زەواجەکەی باسی ئەمە ناکەم کورە باشە اللە تعالی ئەفەرمێ ولا یشرک فی حکمه احدا بابە گیان ئەوە شرکە شرک شرک چیە کاکە شەریک بۆسە کاکە کورە باسی عەقدەکە ئەکەم باسی ناونووسینەکە ئەکەم ئەگینا تۆ لای مەلایەک مارەیەکەی خۆ من ناڵێم بە مەحکەمە مارەی کە مەسەلەی تاپۆ کاکە گیان باسی حەڵاڵکردنی زینا ئەکەم باسی حەڵاڵکردنی سوو ئەکەم نا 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 باسی زۆر شت ئەکەم کاکە گیان لە پەرلەمانا سەرچاوە باشە فەرموو لە پەرلەمانا سەرچاوەی دەسەڵات چییە کێ حەڵاڵ و حەرام دیاری ئەکا لە پەرلەمانا؟ سەرچاوەی دەسەڵات ئیسلامە نابێ یاسایەک دەربچێ کە زدی ئیسلام بێ. ئەی نەخێر وا نییە. باشە بۆ تۆ پێچەوانەی قسەکانی خۆت ئەکەی باشە کاک ماکوان کەریم تۆ بۆسە بۆسە تخوا بۆ پێچەوانەی قسەکانی خۆت ئەکەی تۆ ساڵی 2012 لەگەڵ موسەنا ئەمینا هینەک تێیە debate ێک تێیە تۆ باسی کوفری دیموکراسی ئەکەی ئەویش ئەڵێ کوفر نییە ئێ باشە تۆ ئەو کاتە ئەو قسانە ئەکەی کاک ماکوان ئەوانەی کە نازانن لە پەرلەمانا سەرچاوەی دەسەڵات ئەڵا نییە سەرچاوەی دەسەڵات گەلە سەرچاوەی دەسەڵات زۆرینەیە واتە زۆرینە حەڵاڵ حەرامەکەن زۆرینە حەرام حەڵاڵەکەن لە ئیسلاما سەرچاوەی ئاخر دەسەڵات عەزیزەکەی اللە من هیچ تعالیە. کەسێک ناتوانێت دژی دژی قانونی ئیسلامی بوەسێتەوە ئەوە لە دیباجەی باشە دەستوری ئەو عێراقی و دەستوری باشە ئیسلامییا گوندی هەیە لوبنانی کورد و هەرێما گوندی هەیە لوبنانی بە چ قانونێ تۆ پارێزرێ ئەتوانی باشە کاک دەستورێکم ماکوان. تۆ ئەتوانی قانونێکی ئا باشە قانونێکم پێ بڵێ لە پەرلەمانی کوردستانا دەرچووبێ دژی حەڵاڵ و حەرامی ئیسلامی بووبێ باشە بۆ نموونە. مەشروبخانەکانی هەولێر و سلێمانی، مەساجەکانی هەولێر و سلێمانی، قومارخانەکانی هەولێر و سلێمانی، گوندی لوبنانی ئەمانە بە چ قانونێک ئەپارێزرێن؟ ئێ باشە ئەگەر گریشمان بە قانونەکە هەر دژی ئیسلامەتیە بەمە خەڵکەکە تەکفیر ئەکرێ؟ نا نا تۆ واز لە خەڵک بێنە ئەوە قانونەکەم بۆ تۆ باسی هێنایتەوە. کافر بوونی خەڵک ئەکەی نا نا ئەمە لە واز لە زەمانی خەڵک بێنە عەباسیە کاکە هەبووە گیان واز لە خەڵک حەتا لە بێنە من سەردەمی پێم وتی. پێغەمبەری خوایە عەلەیهی سڵات وەسەلام پێغەمبەری خوا صلی اللە حەدی علیه یاوە لە وسلم. خەڵکێک مەشروبی خواردووە. بابە تێگەی گیان بابە خەڵک هەر گیان. مەشروب ئەخوا تۆ خۆ خەڵک بەوە کافر نابێ کورە خۆ لەگەڵتم موشکیلەکە لە کاکە گیان تەکفیری خەڵکایە. لەگەڵتم کاک کاکە ها ڕەحمەتی خوا لەوەی باسەکە ناگۆڕێ ئێمە باسی پەرلەمان ئەکەین باسی سەرچاوەی حەڵاڵ و حەرام ئەکەین کاک ماکوان با من باشە. پرسیارێکی ترت لێ بکەم ئایا کەسێک حەڵاڵێک حەرام کا یان حەرامێک حەڵاڵ کا ئەمە عیبادەتە و ئەبێتە خوا یا عیبادەت نیە و نابێتە خوا وەکو لە پەرلەمانا ئەکرێ؟ ئەگەر ئێمەش پرسیارەکەمان ئەوەیە ئەگەر بزانین ئەم حەڵاڵە چییە کە حەرام کراوە ئەم حەرامەی چییە کە حەڵاڵ کراوە بۆمان باس کە با دوای پرسەکە بڵێین. لە کوردستانا مەسەلەی زیناکردن ئاساییە یانی بە پێی قانونی پەرلەمان ئەگەر زەخت نەکرێ لە بەینی ژن و کوڕەکە ئەگەر ژن و پیاوێک زینا بکەن ئاساییە و نۆرماڵە بە وە بە یاساش بە پۆلیسیش گوندی لوبنانی ئەپارێزن مەساجەکان ئەپارێزن کە سوورە هەموومان ئەزانین گوندی لوبنانی لە هەولێرە. ئەخ ئەمە درۆکەی ئەمە شتێکی عام نییە ئەمە ڕاست نییە ئەمە تۆ چۆن تەعمیمی ئەکەی بەسەر خەڵک. نا عەیبە مەڵێ درۆکەی عەیبە عەیبە ئەمە شتێکی عامە کورە بابە گوندی لوبنانی لە هەولێرا چییە بەس پێم بڵێ گوندی لوبنانی لە هەولێرا ئەیشی چییە؟ من نازانم من 6 ساڵە لە زیندانم تۆش بەدوای ئەو شتانە ئەگەڕێی من چوزانم بەس من ئەونەی بزانم. کاکە گیان کاکە با هەورامان کەچێنە من ئەونەی بزانم ئەمەی کە باسێکەی درۆیە بەدەم بەدەم ئەوانەوەی ئەینا ئێمە باسی ئەوەمان نەکردووە کە دەوڵەتی ئیسلامیان بۆ دامەزراند کاکە گیان باشە بەڵام لە کوردستانیشا هیچ کەسێک ڕێگە نایە بە لاشە فرۆشی. ئەی لە گوندی لوبنانیا ئەوە ئەوە نەنکی منە ئەوە کێ لە گوندی لوبنانیا ئافرەتی فارس و لوبنانی و ئەفریقی هێن و شیعەی بەغا هێن لەوێ خۆیان بەتاڵ ئەکەنەوە بە عالەمی ئاشکرا تۆ ئەم هەموو ڤیدیۆیەت نەبیناوە باشە. ئەمە یاسایە یا دیاردەیە؟ بە یاسا ئەمە بە یاسا یاسایە یا پۆلیسی دیاردەیە؟ هەولێر پۆلیسی پارتی ئاخر ڕاست ناکەی. با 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 نا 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 ڕاست باشە دەکەم یەک بۆسە دەقە بۆسە یەک بۆسە بۆسە ڕاست دەکەم بە یاسا یەک دەقە یەک پارێزراوە دەقە گوندی یەک دەقە لوبنانی یەک دەقە پارێزگاریان یەک دەکەن دەقە پەلە باشە مەکە تۆ ئەم ئەخ خۆ هەموو بڕوا بە باڕە تۆ ناکەین خۆ بڕوا بە تۆ ناکەین بڕوات پێ ناکەین. لەبەرئەوەی نە پیاوێکی ڕاستگۆ نیتە بڵێن قسەکانت تەواوە یا محامی نی بڵێن قسەکانت تەواوە ئایا کەسێک هەیە لەم ژوورەیە کەسێک هەیە لەم ژوورە محامی بێت یا لە یاسا بزانێت قسەی ئەم کاک یاخیەمان بۆ پشت ڕاست بکاتەوە بێ زەحمەت؟ باشە ئەو بەڵام کەسێک کە بیناسی ئەو باڕانەی یەک دەقە بێدەنگ بە بێدەنگ بە برا بێدەنگ بە بێدەنگ بە یەکە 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 بەس نمونەیەکە ئەو باڕانەی کەوا لە هەولێر و سلێمانیە ئەپارێزرێن و پۆل مۆڵەتیان پێ ئەدرێ مۆڵەت ئەمە بە چ قانونێک ئەمە کێ یاسای بۆ داناوە فەرموو. کەسێک ئەتوانێ ئەوەمان بۆ پشت ڕاست بکاتەوە؟ یاسا ڕێگەی نەداوە. باشە تۆ وامان بڕوات بە نایە بەس هەورامان کەسێک گەچێنەیی هەیە هەورامان ئەمانەوێ گەچێنەیی. بزانین ئایا ئەمە لە یاسای هەرێمی کوردستانە لە دەستورە لە تەعلیماتەکانە شتی وا هەیە؟ کەسێک ئەتوانێ ئەوەمان پێ بڵێ؟ باشە با هەورامان. دەقی یاساکە ئەڵێ کە گوایە خەڵک ڕازی ئەکرێ بەوەی کە لە یاسای گوندی لوبنانی و ئەڵمانیا گوایە بچن لاشە بفرۆشن. من یاسام تەواو کردووە. بەڵێ ئەو بەڕێزە بێنە سەرەوە کە فەرمی من یاسام تەواو کردووە بێزەحمەت. بەس ناوەکەی مامۆستا. وەڵاهی نازانم ناوی چی بوو چونکە ئێمە بڕوا بە یاخی ناکەین یاخی پیاوێکی درۆزنە وەڵاهی نازانم کێ بوو ئەو بەڕێزە تخوا بینوسێتەوە کە وتی من یاسام تەواو کردەوە زانیت چونکە من 6 ساڵە لە زیندانم نازانم ئایا ئەو شتە ڕاستە یا ڕاست کاکە گیان هینمان ناوێ هەورامان گەچێنی ئەندام پەرلەمان نییە؟ بڕ ئەیناسی هەورامان گەچێنی ئەندام پەرلەمانی کۆمەڵ؟ بەڵێ ناسم باش گوێ بگرە. نوقتەی لەسەر چووتە سەر پێی بەجێشی نەهێشت بۆ پێغەمبەری خوا نا شتی وامان ناوێت تۆ هینەکەی عەلی عەلی حەمە ساڵح لێرەیە بێ زەحمەت عەلی حەمە ساڵح لێرەیە. مامۆستا هیچ کەسێک نییە. ئەو بەڕێزە ئەڵێ من یاسام تەواو کردووە ئا ئەوە کە ئەڵێ من یاسام تەواو کردووە ئەو ئورش نازانم چییە ئەوە بێنمە کاکە سەر. گیان ئەمە هەورامان گەچێنەیە تۆ بڕوا بە هەورامان ناکەی هەورامان مەلایە ئەندام پەرلەمانە ئەنی تۆ قبوڵی ناکەی. ئێ با قسە بکە کاکە. ئێمە بڕوا بە هەورامان نەکەین بەس بڕوا بە تۆ ناکەین. ئێ باشە قسەی من نییە کاکە ئەمە ڤیدۆکەیە ئاه کاکە گیان ئاه گوێ بگرن گوێ بگرن. بەخ خۆ تۆ مشکیلە لە ڤیدۆکانایە تۆ ڤیدۆکان ئەم سەراو سەر پێ ئەکەی. ئەو بەڕێزە بێن. بەڵی گیانی من. وەڵای من یاسام داوا نەکردوە بەڵام لە هەولێر شتی وا نیە ڕاست ناکا. ها تۆ قسە مەکە گوندی لوبنانی لە بەسڕە و باقوبەیە ئەو هەموو ڤیدیۆی نەبینی لە فرۆشەکان لە گوندی لوبنانیە ئەو باڕ و مەشروبخانەی کە لە لا هەولێرایە ئایا ئەمە بە چ یاسایەکە پارێزن تۆ لە خۆت چی تا ڕاست نەکە تۆ خۆت لە کوێژی لە. کاک یاخی ئەمە ئەوە حەتا ئەگەر وایش بێ ئەگەر وایش بێ ئەو یاسایە ئەو یاس ئەڵێ من یاسام تەواو کردووە کاکە ها نووسیوێتی یاسام تەواو کردووە باشە ئەگەر هەبێت خەڵک لەسەرەوە تەکفیر ناکرێ خەڵک لەسەرەوە گوناحبارەکرێ ئەو وەختە تۆ کە خەڵکت کافر کرد لەسەرەوەی کە زینای کرد خەڵکت کافر کرد لەسەرەوەی کە مەشروبی خوارد ئەو وەختە تاوانبارە کوفر باسی نادرێ تاوانی بەسەرەوە گەورە ناکەم کاکە ڕوونە؟ لەگەڵتام ئەمە خەواریجن بە تاوانی گەورە خەڵکی کافرەکەن لەگەڵتام 100%. باسی تاوانی گەورە ناکەم من کاکە گیان تاوانی گەورە بیشیکەی موسڵمانی بەس حەڵاڵی ئەی نەکەی تۆ باسی چی بەس ئەکەی؟ کەسێک لە پەرلەمانە حەڵاڵ حەرام کات و حەرام حەڵاڵ کا ئەم کەسە کافرە ئەم پڕۆژەیە کوفرە لە دیموکراسیە ئەوەی کە سەرچاوەی دەسەڵاتە گەلە زۆرینەیە کاکە. هەر کەسێک ئەو کارەی کرد ئەگەر مەسعود بەرزانی بێ ئەگەر تۆ بی ئەگەر جەلال تاڵەبانی بێ ئەگەر هەر کەسێک بێ حەڵاڵێکی حەرام کرد و حەرامێکیشی حەڵاڵ کرد ئێمەش پێی ئەڵێین کافری بە هەموو بە دەنگمان بەڵام ئەمە کێ کردوێتی تۆ بۆ درۆ بە دەم خەڵکەوە گوێ لە مامۆستا هەورامان گەچێنەی بگرە کاکە گیان فەرموو کاکە گیان. کورە کاکە گیان ئێمە قەناعەتمان بە شتەکەی تۆ نییە ئێستا خۆ مامۆستا هەورامان ڕەفیقمە گەر لێرە بوایە تەلەفۆنم بۆ ئەی بەخۆ دزینەوە برا وەڵا عەیبە بەخوا نازانم ئەم یوتوبە کێیە نازانم کێ ناچینەوە نیە لەگەڵمان کاکە گیان لەگەڵ ئەرێ کاکە هەولێریە ئەرێ کاکە خەڵکێکی هەولێرم بۆ بانگ کەن عەزیزەکانی پەرلەمانە ئەندام پەرلەمان فەرموو. کورە. نەیداوەتە دەست پێغەمبەری خوا، صلی اللە علیە صلی اللە علیە وسلم، بۆ خۆی بە چەندین دەستەواژە، بە چەندین عیبارەتی جیاجیا باسی حەرام بوونی ڕیبای کردووە، چونکە لە ڕاستیدا ئەم پڕۆژە پڕۆژەیەکی ڕیبەوییە، هەر ئەو نصوصانەی کە لە قورئانا هاتووە. خوای پەروەردگار ڕایگەیاندووە کە قەرزکردنی ڕیبەوی لە شیەم و ئەخلاق و قیەمی موسوڵمانان نییە. فبظلم من الذین هادوا حرمنا علیهم طیبات احلت لهم. بۆ باسی ڕیبا ئەکا و ئێمە کاک تخوا دەنگەکەی بگرن برا و پیاوە درۆمان لەگەڵا ئەکا ئێمە باسی کورە شتێک کورە ئەکەین عەیبە ئەومان بە کورە بۆ ئەها شتێکی تر. وەڵڵا عەیبە دەنگم مەگرن ئێ تۆ برا وتی ئەمە نا باسی نا کورە هەزار نمونە ئیسلامی و هەیە کورە 10 نمونە هەیە ئەوە من باسی چی باسی ئەکەم کاک باسی ماکوان ڕیبا ئەکەم. ئەو هەولێریەکمان بۆ بێننە سەرەوە لەوانە. کورە کاکە ئەرێ کاکە ڕامەکە کەسێک کاکە بێننە ڕامەکە سەرەوە لا حول بەقوربانتان ولا بم قوة الا کەسێک بالله بێننە سەرەوە کاک ئەم پیاوە ماکوان لە هەولێر یەکێک کاکە هەولێریەکەمان واز بۆ لە بێننە محامی سەرەوە بێنە پیاوە من ئەودا باسی هەورامان دەچێنەی بۆ هێنمەوە کاکە ئەخە هەورامان درۆ دەچێنەی ئەوە کەی سیقەمان بیدۆکەی پێ نییە با بە بە شایەد خۆت لێی العیان دە خۆت بێنین. خۆت لێی دە خۆت با خۆت بە لێی دە. شایەد العیانێک بێنین ئەخە کاکە خۆ ئێمە بڕوامان بە ئیشەکانی تۆ کرێکار نییە تۆ ئەو لەو ساڵ ڤیدیۆیە باسی ئەنێرم بۆ تۆ کرێکار داوێنپیسیمان بۆ ئەکەی کرێکار کەچی کرێکار ئەو کاکە ئەرێ تۆ ڤیدیۆیە دەنگەکەی ئەنێرم بۆ بگرن تۆ کاکە ئێستا. دەنگەکەی بگرن با بزانین ئەمە چۆن قسە ئەکا. کرێکار کاکە ئەو گیان ڤیدیۆ تۆ ئەو بۆ درۆ ڤیدیۆی ئەکەی؟ هەورامان گەچەنەیت بۆ نێرم خۆت لە یوتوب بالێ دە منم ئەمە نازانم کێیە کاکە باشە. من نامەوێ بینەری من بڕوات پێ ناکەم تۆ پیاوێکی تەواو درۆزنی تەواو تۆ خودا پیاوێکی گیان درۆزنی. نامەکەم من هەولێرم مامۆستا فەرموو کاک ڕامۆ. کاک ڕامۆ فەرموو. سلام کاک علیکم ڕامۆ فەرموو. مامۆستا باسی باشیت؟ دینەکەم کێ ناوە؟ علیکم السلام ورحمة الله وبرکاته. لە هەولێرە لە ڕووی پەرلەمان و ڕێگا شوێنێکتان هەیە ئێوە بە ڕەسمی ڕێگە مامۆستا پێدراوی لێرە خەڵک شتەک زینا پێ بڵێم بکا؟ سەراحەت بەڵێ. هەر لە دەوروبەری یانی لەناو بێجگە لە لوبنانی و جیانەش لە جێی کە شتی وا زۆرە بەڵام چەند ئاسای و شتی واش بەسەر و جیانیان دادایە و جێکانیشیان داخستیە ئەوە هیچ بەس ئەگە برێی وەکو یاسا لە یاسا هاتبیتن نا ئەوە لە یاسا نەهاتیە شتی وا نیە لە هیچ جێیەک لە یاسا هاتبیتن ئیعتیادی بیتن ئەو شتانە شتی وا لە هیچ جێیەکی نیە باشە. ئەگەر برێی کابرا دەستەکی گەورەی لە پشتە یان شتەکی گەورەی لە پشتە ئەوە ئیعتیادیە بەس وەکو نا یاسا لە ئێمە یاسا قسەکەمان ئەوە نەهاتیە. نیە عەزیزەکەی من سوپاسی جەنابت دەکەین ئێمە مەبەستەکەمان ئەوەیە ئایا بە یاسا نا ڕێکخراوە نا بە خەڵک بۆی یاساوە چی وەکو وەم یاخی وەم ئەڵێ؟ گۆت بە یاسا نەهاتیە وەکو یاسا نەهاتیە شتی وا نیە. کەس کەسێک هەیە پاڵپشتی قسەکانی کاک ڕام کاک ڕامۆ بە درۆ بخاتەوە بێزەحمەت؟ مامۆستا هەر مەبەستم ئەوەیە قسەم نەکردووە با نەڵێن ئادمی قسەکە بەڵام خۆم لەم 2-3 ڕۆژە لە کەناڵی 24 ڤیدیۆیەکم بینیوە ئاسایشی هەولێر بەسەر قەیری لوبنانیدا داوە. باشە ئەوە تەبعەن ئەوە هەر بۆی بە درۆ بکەوێتەوە کەسێکی تر هەیە ئەو نا نا کەسە ئەڵێ نا من نا هاوسەرەکەم ڕامەکە لە مەحکەمەی ڕاوەستە لەوانەیە ڕامەکە بێ کورە قسە بابە بکە گیان ئەوە تا فەرموو. هەر نێربازیشی تیا ئەکرێ بابە خۆمە من نیم خۆمە باوکم نییە. لە گوندی لوبنانی گوندی لوبنانی چیتر ناکرێت بڵێن ناوی نەڵێن دەبی کاک ماکوان جوابی دەمەوە. بەڵێ گیانی بۆ داتان گرتە خوارەوە؟ توخوا یەک دەروێشم کوفرەکانی پەرلەمانم دانە بە دانە بۆ بنووسەوە من دیاری نەکردووە دانە بە دانە ئەو حەرامانەی کە حەڵاڵ کراوە. بۆچی داتان گرتە دەروێشەکەم خوارەوە؟ کوفرەکانی پەرلەمانم بە پۆست بۆ بنێرە پۆستەکەم لا نەماوە توخوا دانە بە دانە بەڵگەکان بۆ ئەوەی داینێم بۆ ئەوەی بەستە. بەڕێزان تۆزێ شت کەم بکەنەوە ئەو من لە دادگای سلێمانیم ئەرێ کاکە ها کاک سەردار ئەڵێ من لە دادگای سلێمانیم کاک ئیلیاس تۆ لەگەڵمانای کاک. خەریکە مامۆستا گیان وەریان ماشاءاللە کۆمێنتەکان ئەوەندە زۆریەت فریا ناکەین ئێستا پەنجەی پیا بنێین وەریگرن. دە باشە عەزیزەکان دەستان بەرز کەنەوە ئەوانەی کە لە دادگاکانن چونکە ئێمە ئەڵێ مامۆستا قانونەکەت بۆ دەخوێنمەوە دەی بەڵێ ئێمەش ئەمانەوێ بۆمان بخوێنیتەوە مامۆستا بۆ ئەو کاک بەڕێزانە سەردار کە لەسەر قانونەکان شارەزان. وەڵێ من خۆم لە قانونام قسەکانی کاک ڕامۆ زۆر ڕاستە. کەسێکمان هەیە لە قانون شارەزا بێ عەزیزان. تکایە بێزەحمەت یەک تۆز شت مەنوسن با بتوانێ ئەو بەڕێزانە وەربگرێ ئەوە کاک عەلیەکی تریش ئەڵێ من لە یاسام. پەلە مەکەن ئەدمینەکان ئەعسابتان سارد کەنەوە هێواش هێواش پەلە مەکەن پەلە مەکەن. ئەرێ کاکە بۆ گوێ لەم من ڤیدیۆ لە ناگرێ هەولێر. بەقورئان ڤیدیۆ من هەر چاکم نەکردوە بۆیان کورە ناگرێ. کاکە گیان ئێمە تۆ بە ئێ ڕاستگۆ ئەمە نازانین محامیە ئێمە تۆ بە وەڵڵا درۆزن دەستکاریم ئەزانین نەکردوە ئاخر ئەمە خۆدزینەوەی ئێمە قسەی تۆ من بە نییە دەعاش ئەزانین باشە. دەعاش درۆ ئەکا. خۆ منیش قسە ناکەم بۆی وا نەزانی هینە بۆت کەستان بۆ هین نەکرا کەستان بۆ وەرناگیری عەزیزان کاکە ئەو دوو گیان کەسی ئەمە تر بێننە بەڵگەیە کاکە خوارەوە. قل هاتوا برهانکم ان کنتم صادقین ئێ بۆ لە بەڵگە ڕاکەن بەڵگەی هەورامان گەچێنەی مێناوە ئەڵێ ڕاست ناکا مەحامی خۆی قسەیەکە ئەڵێ کاکە وا خۆ نییە قسەکەی ئێ قسەکەمان کاکە لەسەر تۆیە عەزیزەکەی لا من حول یاخی ولا گیان تۆ قوة پیاوێکی الا ڕاستگۆنی تۆ بالله پیاوێکی لا حول درۆزنی ولا قوة شتمان لێ الا دیوی خەڵکێکمان بالله هەیە بێننە سەرەوە لا حول من ولا لێرە قوة تێناگەم الا عەزیزان بالله. کاک کرێکار خەڵکەکانتان بۆ نایەتە سەرەوە؟ مامۆستا گیان کە ئەوەی کە دا ئەڵێ لە یاسامە مایکی بۆ نەرم وەرناگرێت. کاکە وەڵڵا ئێستا بۆیان ناردوم دەستکاری ڤیدیۆم نەکردوە با پێکەوە منیش گوێم لێ نەگرتوە بەخوا گوێ بگرن. بەڵگەی نەبێت دەبێت داواکاری گشتی کەواتە یاخی ڕاستەکە گەر کەسێک نەتوان ئەوە هەمووی ئەڵێ من لە یاسام ئێ یاخی ڕاستەکە ئەو وەختە ئەگەر یاخی ئەگەر کەسێک نەبێ ڕووبەڕووی یاخی بێتەوە لە هەولێرە کەواتە یاخی ڕاستەکە چونکە من ناتوانم جوابی بەمەوە لەبەرئەوەی من لە هەولێر نیم بەس من ئەزانم یاخی دەعاشە یاخی پیاوێکی درۆزنە لەبەرئەوە کەسێکم پێویستە کە بتوانێ وەڵامی باتەوە ئەگەر کەستان ناتوانن وەڵامی بەنەوە و یاسایی بێ کەواتە یاخی ڕاستەکە. هەر بێگومان ڕاست دەکەم. تێگەی؟ ئەمە من نیم کاکە، ئەمە من نیم. خۆ نا وەڵا وازانم جارێ حەزەکەم بێگومان ئەوە ڕاست بکرێ. ناکەی چونکە تۆ پیاوێکی نا درۆزنی. وەڵا ئیتر نا نا پیاوە جارێ پیاوێکی بابزە درۆزنی. ئەو کاک کورە زەکەریایە بابە من کێیە؟ باسی دینەکەم یاسا ئەخەمە ژێر پێوە من باسی دینەکەم دین سلام و یاسا علیکم. چی لێ بکەم؟ سلام رحمة الله وبركاته فەرموو قوربان. باش مامۆستا. باشی گیانەکەی من جەنابت لە یاسا خوێنی لە مامۆستا مەحکەمە گیان دەوام. پێش وەخت لە یاسا ناخوێنم ئەو شتانە بڵێی زینا و شتی وا دەکرێ بەڵێ دەکرێ بەڵام بە یاسا ڕێگەی پێ نەدراوە ئەوەی کە ئەشڵێ درۆ دەکا ئەو یاخیەیە. تۆ قسە مەکە تۆ ئاخر مادەم مامۆستا یاسایی لە دابەزە یاسا دابەزە بوونی نییە. بێئەدەبی مەکە دابەزە قسەم لەگەڵ تۆ نییە ئەدمینی هەیە تۆ بێئەدەبی مەکە دابەزە. کاک ئاکۆ ئەڵێ من یاساییم تخوا ئەو کاک ئاکۆ. مامۆستا غەڵەت نەبم ئەو برایە ئەڵێ ئەمەی ناوی ئەمەی کە ڕەسمی گورگێکی داناوە ئەم برادەرە ئەڵێ من لە یاسای هەڵەبجە خوێن فەرموو برا. الو السلام علیکم. الو السلام علیکم باش مامۆستا گیان. فەرموو برا. لە هەولێرە یاسایەک هەیە کە زینا زینای ڕێکخستنی و سەوتت کزە سەوت بڵێن دەعارە هەبێ سەوتت نەما سەوت ئەو تەلەفونە چییە نازانم سەوتت زۆر کزە. الو السلام علیکم مامۆستا جێتان لەمنە بێ زەحمەت. بەڵێ کاکە گوێمان لێیە فەرموو قسەی خۆت بکە. سپاست دەکەم. ئا بەڵێ مامۆستا بەخۆی لە هەرێمی کو ئا مامۆستا گیان دەنگم دێ؟ قانونی چی من کەسێکی قانونی و یاساییت؟ بەڵێ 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 خەریک قانونم. بەڵێ فەرموو قوربان بەڵێ فەرموو. سەوتت کزە سەوتت زۆر کزە نازانم تەلەفونت بۆ هاتووە چیت بۆ هاتووە بە حاڵ دەنگ دەنگت دێ. ئا وەڵا ناز تۆ ئێستا نا دەنگم کاکە باشە تۆ نا ئێستا؟ ئەو کابرا کافرە ئەڵێ. دەنگی تۆیە کا عەلی گیان فەرموو قسەی خۆت بکە کا عەلی. ئا بەڵێ مامۆستا گیان بەخۆی لە هەرێمی کوردستان ئا بەڵێ سێ یاسامان هەیە لۆ تەنفیز کردنی یەکەم. ئا بەڵێ قانونی ئەحوال شەخسی کە پێشتر 100% حوکم ئا بەڵێ پێشتر 100% حوکم بە قورئان بوو ئێستا نسبەی کەم بووتەوە لەگەر قانون عقوبات کە هیچ بە قورئان ناکرێ کە قانونی عقوباتی عراقیە بۆ نمونە ئا بەڵێ حوکمی زان ئەزانی حوکمی عەرەق و حوکمی دەستبڕین و ئەوانە هەمووی ئەوەیە بە قانونی وەزعیە. سێیەم قانونی مەدەنی، قانونی مەدەنی موختەڵەتە یانی بەینی قەرز و قەرزان و شتانە. بەڵام سەبارەت بە ئا بەڵێ زینا یانی حکومەت نە ڕێگری لێ دەکا و ئا بەڵێ نە ئەوەشی پێ دەدا یانی کە بڵێ بیکەن. ئا بەڵێ شتەکە بوویتە عورف و یانی بڵاو بوویتەوە. یانی بە یاسا سەپێنراوە کە خەڵک. نا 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 هیچ یاسایەک. کافرە کزە سەوتت زۆر کزە تەلەفونت بۆ هاتوە چیت بۆ هاتوە نازانم سەوتی تۆ نە کاکە ئەو کافرەی تر ئەوەی کە لەسەر ماگێک سەوتت نییە نییە بە حاڵ سەوتت یە. باش ئا بەڵێ کاکە من بۆ کافرم تۆ ڕەحمەتی خوای ناڵێم گەورەت کورە لێ ئەو ئەو کەسەی بێ کە ناوی مامۆستا کاک ماکوان کافرم کەریمە ڕەحمەتی ئەو. خوای گەورەت لێ بێ. مامۆستا ماکوان مەڵێ کافرە عەفومان کە. ئەوە دایان گرتم. بۆچی سەوتی من بۆچی هینە ئەرێ بۆچی وایە بەڕێزان سەوتی من باشە؟ مامۆستا ماکوان تەلەفونت مامۆستا سەوتەکەت زۆر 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 کزە. تەلەفون مەکەن عەزیزانم تەلەفون مەکەن ئەمە کێیە یانی ئیلا ئەبێ تەلەفون بکەی ئیلا ئەبێ بلۆکی کەم. ئەرە کاکە سەرەی منە بۆ منتان داکرد یانی خۆ هیچ نەبوو بە چ حەقێک کۆمێنتانەکەتان mute کردم و منیش کورە هیچ نەبوو نەوەڵا بەس درۆ زۆر کرد ئەی بە بەڕێز درۆ زۆر کرد لەسەر درۆکانی ئەی بە هێنامانی درۆم نەکرد دەخوارد. شتەکانم هێناوەتەوە کاکە یەک دوو دەقە مەجال بن با باسێکی عیلمیە ئێ باسەکە ئاخر خۆ باسی لەناو فارسە لەناو فارسا قسەیەک هەیە یاخی ئەڵێ بێعار های لە دەریا وتی تەڕتەڕ نەباشی ئێوە تۆی. وتی بێعار یای لە دەریا وتی من تەڕ نەبووم ئێ تۆش هەر لەوانەی تۆ تا ئێستا بە درۆ دەخەینەوە و هین دەکەین هەر ئەڵێی نا من وا نەبووم من وام من وام. کاک ماکوان کاک خەسرەو هیچ مەجالێکت پێ نادەم بڕۆ تۆ تا عیلم لە کوێ باشە زانی باشە تۆ لە عیلم باشە لە کوێ زانی ئایەتی ئێ ئایەتی باسی عیلمیەکە. ئایەتی قورئانی پیرۆز دەهێنمەوە پێویست بە سەفسەتە لێدان ناکا باشە سەفسەتە لەگەڵ منا ناتوانی بکەی با بڕۆینە سەر حوکمە کاکە ئاخە خۆ سەیری ئایەتی کە قورئانی باشە پیرۆز ئێ باشە خۆ کاکە تەواو قابلە تۆ مەجالم نیە ئایەتی قسە بکەم قورئانی پیرۆزە ئەیهێنیت خۆ ئەرە کاکە مامۆستا تۆ بەڕێزانەش ئایەتی قورئانی پیرۆز ئێ ئەزانن باشە بێننەوە. سەعاتێکە قسەی مایکم دامەخەن مایکم دامەخەن عەیبە برا ئەڵێم ئایەت ئەیەنمەوە ئایەت ئەین بۆ چیە ترسن لە ئایەتی قورئانی پیرۆز ئەگەر وا نەبوو کاکە گیان بڵێ وا نیە کاکی من چۆن سەیری کە ئەترسین لە برایە ئایەت ئێمە ئایەتی قورئانی پیرۆز دەخەینە سەر سەر و سەر چاومان تۆ باشە پیاوێکی درۆزنی لە جێگەی خۆیان کاکە بەکاری نایەنی. سەفسەتە لێ مەدە و ڕامەکە با ئایەتەکان بێنمەوە باشە من ئەمەوێ بە دەلیل قسە بکەم ئەگەر قسەیەکی باخەڵی خۆمێ نا بڵێ ئەوە قسەی باخەڵی خۆتە باشە ئێمە لێ سەیری کە کە هەدەفی ئیسلام کە هاتووە باش باش. ئەبێ اللە تعالی بە تاق و تەنها بپەرسترێ و شەریکیشی بۆ بڕیار نەدرێ بەڵام خەڵک وا تێگەیشتووە کە شەریع شەریک بڕیاردان بۆ اللە تعالی بەس لە چیایە لە هاوار تێکردنایە نا کاکە گیان لە هەر جۆرێکی شەریک بڕیاردانا تۆ شەریک بۆ اللە تعالی بڕیار بدەی کورە ئەو تۆ شەریکی زمانێ نەکەی. پاکەرۆ زمانێ بەسە کاکە پاکەرۆ هاوار تێکردن چییە زمانێ ئێ پاکەرۆ ئەوە زمانی جارێ. خۆمان ئاساییە سەفسەتە لێ مەدە و ڕامەکە من بەڵگەی عیلمی ئەهێنمەوە کاکە ئەمە debate ە و خەڵک ئەیبینێ ئەمە خەڵک ڕۆشنبیرە اللە تعالی چۆن ئەفەرموێ فلا یا خۆ من تدعو بڕیارم ناوە debate ێ لەگەڵا بکەم تۆ باشە چی تا باشە debate ێ لەگەڵا من بکەم. ئەمەوێ کاکە واللە بە گوێم کەم بە ئیزنی اللە تعالی ئەمە سوودی بۆ قیامەتتان ئەبێ کاکە تۆ بەشکمی داهات وەرگری یەعنی تۆ بۆ ئەونە خۆت پێ گەورەیە کاکە با قسە بکەم کاکە با قسە بکەم باشە با قسە بکەم دوو دەقە مەجال نادەی قسە بکەم یعنی ئەترسی لە چی ئەترسی باشە کاکە قسەکەی خۆ بکە و باشە ببڕێتەوە کاکە کاکە سەیری کە قسەکەی خۆ بکە. سەیری کەن کاکە اللە تعالی چۆن ئەفەرمێ فلا تدعوا مع اللە احدا بە هەمان شێوە لە سورەی کەهفا ئەفەرمێ ولا یشرکوا فی حکمه احدا نەکەن لەگەڵ حوکمی اللە تعالی شەریک بڕیار بدەن من لەگەڵتام باشە لە پەرلەمانا ئەڵێ سەرچاوەی یەکەمی پەرلەمان قورئان ئەی سەرچاوەی دووەم چیە زەبورە سەرچاوەی سێیەم گەلە سەرچاوەی چوارەم حاموڕابیە ئێ ئەمە شرکەکەیە ئەمە شەریک بڕیاردان بۆ اللە تعالیە ئێ خۆ باشە موشریکەکانی سەردەمی مەکە ئەبو جەهل و ئەبو لەهەب بڕوایان بە اللە هەبوو بڕوایان بەوە بوو ژێنەرە بڕوایان بەوە بوو باشە ملیۆنەرە کاک باشە یاخی من بەڵام پرسیار بۆ قسەکەت کاکە با قسەکان قسەکەت تەواو تەواوە کەم نا نا قسەکەت قسە بۆ قسە مەزبووتە با قسەکان کاک تەواو کەم یاحیا کاکە کاکە با قسەکان کاک تەواو کەم دوای ئاخر پرسیار قسەکەت بکە تەواو لا ناکەی حول پەلە ولا مەکە قوة الا قسەکەت بالله تەواو کاکە ناکەی پەلە ماویەتی مەکە خۆ باوکم بەدەست دوو خۆت دەقە نییە وتم دوو دەقە خۆ بە ناتوانم ئارەزووی قسە خۆت بکەی قسە ناکەی ئەمە ماڵی ئێ ئێمەیە باشە ئێمە دوو دەقە ڕێگەت دوو پێین دەقە قسە من بکەین ئەڵێم. ئێمە پێت دەڵێین ئەم قسەی کە کردت 100% لەگەڵتاین باشە ڕەحمە لە دایک و باوکێ ئەی ئافەرم بۆ ئەم قسەی کە کردێ باشە حەزرەتی یوسف سەلامی خوای لێ بێ کاتێ کە بوو بە لە هاتە دەرەوە چووە لای مەلیکەکە لەگەڵ مەلیکەکە بوو بە وەزیری ئەم پیاوە پێغەمبەرە عەزیزە هەموو قانونەکان ئەو قانونە بوو کە لە خواوە دابەزی بوو. کاکە گیان با قسەکان دووبارەی کەمەوە تەواو بۆت. کەم با قسەکان تەواو کەم ئەچینە سەر با ئەوەی با یوسف دووبارەی عەلەیهی کەمەوە سەلام با نا دووبارەی ئەخۆ تۆ کەمەوە ناڵێی دووبارەی پەیامەکە کەمەوە بۆت. بگەیەنم کورە بابە ناڵێی پەیامەکە با بگەیەنم بە کاکە با پەیامەکە پەیامەکە بگەیەنە بگەیەنم پەیامەکە کاکە بگەیەنە. با ئەو هەڵە تۆ یەک دەقە تێگەیشتنەی ئێوە ڕاست کەمەوە بەشکم تۆ اللە یەک دەقە هیدایەتان یەک با دەقە کاکە یەک ئێوە یەک وازانن دەقە ئەگەر پەلە مەکە قسەکە کاکە دیارە لە 99ی قسەکەمان شەرعی دیارە ئیسلام بێ لە کاکە سەدا یەکی کاکە شەریک بێ بۆ اللە کاکە تعالی یاخی تۆ قسەکە مشریکی دیارە پەلە مەکە کاکە پەلە مەکە بۆسم برام وەڵڵا ئێوە ئێمە ڕاکردنە لە debate کاک اللە یاخی تۆ ئاگادارە بۆسە خەڵکینە ئێوە کاک شایەتن مایکەکەی ئەوە داخە داخۆ ڕاکردنە کاتێ لە debate پرسیارەکەی لێ نا مایک داخە کاک ئەوە یاخی ڕاکردنە لە debate ئێوە ڕاکەن ئاخە لە بەڵێ من debate. ئەڵێم دایخن مایکەکەی داخن کاکە مایکەکەی داخن ئاگات لێیە من ئەڵێم دایخن ئاگات لێیە چۆن چۆن کاک چۆن کاکە ئەیانەوێ یاخی ئەو بانگەوازی تەوحیدە کاکە بوەستن یاخی ئاگاتان لێیە قسەی حەقیان کاکە یاخی قبوڵ گوێ ناکرێ گرە ئاگاتان لێیە کە ئێمە بە دەلیل قسەی پرسیارەکەمان لەگەڵ ئەوەیە لە ئاکەم جەناب نا ڕامەکە کاک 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 یاخی یاخی ڕام پرسیارەکەمان کورە لە وەڵڵا جەنابت سەیری ئەوەیە کە لە کاتێک کە حەزرەتی لا یوسف حول سەلامی ولا خوای قوة لێ الا بێ بالله. چووە حکومەتی کابرای مەلیکەوە قانونەکانی هەمووی قانونی ئەو قانونە بوو کە لە خواوە دابەزی بوو کاکە مایک مەگرن جوابی باوکم پرسیارەکەمان مایک بدەرەوە. مەگرن با قسەکان تەواو کەم دوایی ئەچینە سەر ئەوە. ئێمە شەریک بڕیاردان لە هاوار تێکردنا بێ لە حوکما بێ لە هەر شتێکی ترا بێ کێشە یەعنی یەک شتە سەیری کە اللە تعالی بە رسول اللە ئەفەرمێ صلی اللە علیه وسلم ئەفەرمێ چی ئەفەرمێ لئن اشرکت لیحبطن عملک ئەگەر شەریکێک بۆ اللە بڕیار بەی تەبعەن پێغەمبەر مەعسومە صلی اللە علیه وسلم بڕیاری نادا بەڵام وەکو ئاگادارکردنەوە ئەفەرمێ ئەگەر شەریکێک بڕیار بدەی هەرچی عەمەلتەی هەڵیەوەشێنینەوە. ئێ کاکە تۆ لە حوکما شەریکت بۆ بڕیار داوە تۆ کاکە لە پەرلەمانا ئەڵێی سەرچاوەی دەسەڵات گەلە مەسعود بەرزانی خۆی ئەڵێ سەرچاوەی دەسەڵات گەلە ئێ ئەمە تێگەشتین ئەمە تێگەشتین قسەکە تۆ تەواوە کە تێگەشتین شەرعەتی پێ باشە ئەدەی کاکە تۆ کە شەرعەتی کاکە پێ ئەدەی تێگەشتین حوکمی قسەکە جاهیلیت قبوڵە باشە اللە تعالی کاک ئەفەرموێ نەبەز خوا بێ زەحمەت افحکم بێدەنگ بە. الجاهلیة یبغون ئایا تۆ حوکمی باشە جاهیلیت کاکە بەدڵە گیان ها اللە تعالی ئێمەش ومن حوکمی احسن جاهیلیمان من پێ الله قبوڵ نییە حکما ئەتوانی ومن بۆستی یاخی احسن ومن یاخی ئەتوانی احسن بۆستی من الله یاخی حکما یاخی لقوم سەرەی یوقنون ئێمەیە نا بەسەرش کاکە بەسەر ئەبێ ڕوونی بکەمەوە باوکی من ئەم ئەم یاخی ئەمە زۆر من کەرە ئەمەوێ ئەو خۆ گەلە نا نا مشریک نا نا مەکەن. ئێ کاکە گیان ئەڵێن حەزرەتی یوسف سەلامی خوای کاکە لێ بێ باشە ئەچینە ئەم سەر ئەوەی یوسف پێغەمبەرە عەلەیهی بەڕێزە سەلام. هات بوو حکومەتێکی ئیئتلافی دروست مایک کرد داخە. ئەم پێغەمبەرە ئازیزە کە هاتە ناو ئەم دەسەڵاتەوە چووە ناو ئەو دەسەڵاتەوە ئیشی کرد هەموو حوکمەکە حوکمی ئیسلامی بوو ئەوە بوو کە خوای گەورە دایبەزاندبوو یا حوکمی مەلیک بوو؟ وەڵڵاهی عەیبە ئەگەر مایک وابێ گرتن. کەواتە حەزرەتی یوسف بەم قیاسەی تۆ بێ موشریکە. وەڵڵاهی عەیبە مایک گرتن بە قورئان عەیبە عەیبە ترسان ئاخە لە تۆ حەق مەجال باشە نای ئاخر کاکە تۆ مەجالەکە بۆ مەجال ئەوەی نای. ئێوە چەواشەکاریتان کردووە خەڵکتان موشریک کردووەتەوە بۆی بەو خەڵکە بڵێم کاکە ئەمە شرکە کە تۆ لە پەرلەمانا ئەڵێی 65%ی کاکە قانونی گیان ئیسلامە پرسیارەکەمان ڕوونە ئەم پرسیارەکەمان ڕوونە 65%ە وایە بەس عەزیزەکەی. 45%ی شرکە کاکە هەدەفی ئێمە چییە؟ باشە اللە کاکە تعالی قسەکە اللە تەواوە. تعالی بفەرما یاخی اللە تعالی یاخی بپەرسە شەریکی بۆ بڕیار ئێمە مەکە نمونەیەکمان پێ لە باشە قورئانە کاکە نمونەیەکمان پێ تۆ لە جارێ قورئانە واز دەبێت حەزرەتی کاکە گیان سەیری کە ئەخە یوسف بۆ عەلەیهی واز بێنم سەلام ئەمە خۆی ڕێک حوکمی لەگەڵ ئەکرد. ئەوە ئەگونجێ کاکە گیان حەزرەتی یوسف پێغەمبەرێک بوو مەلیکێکی کافر بانگی کرد وتی وەرە ناو دەوڵەتەکەمەوە خزمەت بکە یاساکانی ئەو دەوڵەتە هینی مەلیک بوو هی حەزرەتی یوسف نەبوو ئێستا ئەمەوێ بزانم حەزرەتی یوسف موشریکە پەنا بەخوای گەورە یا پیاوێک بوو کە چوە ناو بۆی ئیسلاح و چاکسازی بکا هەوڵی بۆ چاکسازیە. سەیری کە جارێ یوسف علیە السلام نەیوت ئەم حوکمە شەرعیە و بە نەیو ئەمە شەرعی اللە تعالیە و خۆیشی ئەی بۆ تەواو چوە ناوی ئیشی ڕاوەسە کرد ڕاوەسە بۆ. کە چوە ناوی خۆی تەواو کۆنترۆڵ لە ژێر دەستی خۆیا بوو وەکو ئەندام پەرلەمانەکان نەبوون مەلا هەورامان گەچێنەی خەریکە دەست ئەکاتە گریان هەڵەسێ تۆ لە پەرلەمانا ئەڵێ ئێوە ڕیبا حەڵاڵەکەن من لە پەرلەمانێکا دانانیشم کەوا کەوا قورئانی تیا بخرێتە دەستورەوە خۆ ڤیدۆکەیتان بیناوە ڤیدۆکەتان بۆ لێبدەم ئاخر تۆ ئێستا ناکرێ عەزیزەکەی من پەرلەمان باسی مەلا ڕاستە هەورامان ناکەین ناکرێ باسی پەر حەزرەتی ئاخر یوسفەکەین ئاخر لە دوو حاڵەت نمونەکان بەدەر ئەهێنمەوە نییە من نمونەیەکی کاک واقعی یەحیا ئەهێنمەوە کاک من یاخی ئەڵێم کاکە گیان لە دوو شەریک بۆ اللە تعالی بڕیار مەدەن افا حکم الجاهلیە یبغون ئێوە حوکمی جاهلیتان قبوڵە قسەکەمان کاکە لە قبوڵە قسەکەت ئەوروپاش کاک جوانە و ماکوان قسەکەتمان کاک قبوڵە. کاک ماکوان گوێ بگرە لە ئەوروپا لەم وڵاتی توە کۆمەڵێ یاسای ئەی تیا کاکە هەیە دەمی ئینسان داخە وایە لەبەر من کاکە ناتوانێ ئاخر بوەستی نا ئەمە نا ئەیەوێ چونکە ئەمە دەلیلەکانت سەفسەتە نیە تۆ بکە. چەواشەکە تۆ کاک یاخی سەفسەتە ناتوانێ لێ دەی قسە نەکەی. بە اللە کاک تۆ یاخی سەفسەتە کێشەی لێ تۆ دەی. ئەوەیە بەس قسە ئەکەی دە کاکە مەجالێکی ئەم خەڵکەش ئاخە تۆ بخورە. قسە ئەکەی بابە گوێ گیان من بگرە وتم کاکە دوو گوێ دەقە بگرە. با دوو دەقە قسە بکەم نەتانێڵە ئاخە باشە تۆ دوو مایکە دەقەشی برێن تۆ لەو سەفسەتە ساڵ لێ قسە ئەدەن ئەکەی کوا. جوابی پرسیارەکەمان بەرەوە جوابی پرسیارەکەمان بەرەوە حەزرەتی یوسف کە چووە ناو دەسەڵاتەکەوە لە سجنا هاتە دەرەوە بوو بە عەزیزی میسر حوکم و دەسەڵاتی خوایی چەسپاند یا حوکم حوکمی مەلیکەکە بوو؟ کاکە گیان حەزرەتی یوسف عەلەیهی سەلام. جارێ بیکە دە بیکەرەوە ئێستا جوابمانکەمانەوێ بیکەرەوە. ماکەکە داخن کاکە وەڵا ئێوە سەفسەتە لێدەن ئێوە ڕائەکەن باشە ئێوە خەڵک موشریک ئەکەنەوە ئێوە بانگەوازی خەڵکی ئەکەن بۆ شەریک بڕیاردان بۆ اللە تعالی بانگەوازی خەڵکی ئەکەن بۆ دیموکراسی کاتێک کە من دەلیل ئەهێنمەوە ماف مەگرن کورە لە خوا بترسن کورە وەڵا ئێوە خەڵک موشریک ئەکەنەوە بابە گیان کاکە من جارێ لەو فەهمە تێبگە لەو فەهمە کاکە ئێستا تۆ تێگەیشتی شەریک بڕیاردان شەریک لا حول ولا قوة الا بالله. با مێکەکە بکات و مایکەکە بکات و درۆزنە ئێوە ڕاکە لە مەوزوعەکە. کاکە گیان یوسف علیە سلام کە چووە ناو یاساکانەوە بە یاسای اللە تعالی حوکمی کرد یا بە یاسای ئەوان؟ ئێ ئەمە پرسیارەکە لە تۆ ئەکەین ئێمەش ئەمانەوێ ئەو پرسیارە لە تۆ بکەین. من بە تۆ ئەڵێم ئایا یوسف علیە سلام بە چ حوکمێک حوکمی کرد؟ تۆ پێم بڵێ نەنا پێ مەکەنە ڕامەکە وەرە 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 ڕامەکە وەرە کورە وەڵا من بە تۆ ڕابێرم وەڵا خەڵک چەواشەیە کورە کورە 2025 ناتوانانی خەڵک چەواشەکەی کورە ناتوانی وەڵا تۆ بە ئاشکرا ئەڵێ من بە تۆ ئەڵێم من بە تۆ ئەڵێم ئایا یوسف عەلەیهی سەلام بە حوکمی ئەڵڵا تەعالا حوکمی کرد یاخود بە حوکمی مەلیک حوکمی کرد کام حوکمی؟ ئەو مایکی داگ ئەو مایکی داخن کاک مامۆستا هەردی و کاک سیروس ئێوە هەردووکتان شایەدن لێرە کی ئەم پرسیارەی لەم کوڕە کرد؟ ئێ باشە تۆ ناڵێی عالمم. پرسیارەکە خۆت لێی کرد دەبێ وەڵامەکە یاخی بیداتەوە تۆ بەڵام ناڵێی من یاخی عالمم. لەبەرەوەی لە بەرژەوەندی فکری ئەو نیە وەڵامت ناداتەوە من کورە کافی پەنا هەتا بن پێنج بە اللە سەعات تعالی پێش بابە قسە ئەمە دەکەم. فکر نیە ئەمە ئەزانی دینە. ئوستاذ هەردی گیان ئەو ئایەتەی کە ئەیهێنێتەوە ئەڵێ و ولا یشرک فی حکمه احدا ولا ئەمە یشرک فی تەنها حکمه حوکمی شەرعی احدا دینی مامۆستای نیە بەڵکو زانکۆ حوکمی کەونیشە حەتا هەنێ لە زانایان ئەڵێن ئەسلەن ئەمە پێم نەیزانی. کورە ولا یشرک فی حکمه احدا ئوستاذ گیان مامۆستای حەزەکەم زانکۆ. شتەکەتان پیشان بدەم ئەوەتا ئوستاذ گیان ئایەتەکە ئەڵێ ولا ئەوە مانم ئێوە ڕاکەن وەڵی ماکوان ڕاکەن سەرکەتەی لێ ئەکەین باشە ماکوان تۆ خەڵکێکی بودەڵە و نەخوێنەوار پرس بە ئەوانەکەی بابە لە ئیسلاما پرس بە هەموو کەس ناکرێت تۆ خۆت ناوێری ئەچی محامی شتم بۆ هێنی باشە تۆ خۆت ناوێری مایک مەگری کاکە گیان من ئەڵێم شەریک بڕیار مەدەن شەریک بڕیار مەدەن لە حوکمی ئێ باشە تۆ بەدین نەخوێنەواری مامۆستای زانکۆ بەدین نەخوێنەواری مامۆستای زانکۆ تۆ ناتوانی ئێستەش پێم ناڵێ سەرچاوەی دەسەڵات پێش ئەوەی کە تۆ هەبی بزانی تیک تۆک چیە ئەمە خەریکی مناقشە بوو کاک ماکوان سەرچاوەی دەسەڵات کاک ماکوان کاک ماکوان سەرچاوەی دەسەڵات سەرچاوەی دەسەڵات لە دیموکراسیا چیە فەرموو پێم بڵێ یەڵا با شتەکە سادە بکەین گەلە معاذ الله سەرچاوەی دەسەڵات لە ئیسلاما چیە؟ خوای متعالە. ئێ ئیتر ئەمە ناوانەی چیت؟ ئەی بۆچی بانگەوازی خەڵکی ئەکەی ئەوەی بچن دەست بەن بە کۆمەڵ؟ ئەی ئەمە شەریک بڕیاردانە بۆ اللە تعالی ئەمە کوفرە اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون الله ئەوە تۆ بە جدیتە گەل گەل حەڵاڵ و حەرام دیاری ئەکا کورە تۆ ئەقڵت پێ ناشکێ وەڵا تۆ مشریکی ئەوە تۆ بە جدیتە بەس پێت دەڵێم. ئاخر سەیری کە عەزیزەکەم خۆ بە هات و هاوار ئاخر نابێ. مایک دامەخە مایک مایک ئاخر دامەخە. سەیری کە عەزیزەکەم خۆ ئەوە بە هات و ڕایان هاوار کردووە نابێ. ئەوە خوای گەورە لە قورئانا نافەرموێ قل اعوذ برب الناس ملک الناس خۆ ئینسانیش سەنتەرە. خۆ ئێمە ڕاستە دیموکراسیمان قبوڵ نییە بەڵام خۆ دیموکراسیش هاوبەشی هەیە لەگەڵ ئیسلاما یانی شتەکانی نزیکە لە ئیسلامەوە. ئەزانی ئوستاد گیان حەز. بڕوا بکە ئەم یاخیە لەگەڵ کەرێکا بیگۆڕەرەوە دەبێ خۆ بشاریتەوە لە ساحێبی کەرەکە کە پێداوە ئەزانم بۆچی چونکە ئەیهێنێتەوە سەرێ بەڵێ فەرموو. کاک ماکوان سلام علیکم سلام ورحمە اللە وبرکاته. ئەو قیاسەی ئەمن پشتگیری لەوی ناکەم بەخۆم هەتە سەر ئێسقان یانی دژایەتی فکرەی ئەو کوڕە دەکەم بەڵام قیاسەکە غەڵەتە لەبەرئەوەی مەسەلەن ئێمە موجتەمەعەکی موسوڵمانین باشە ئەوان موجتەمەعەکی بێدین بوون یانی پاشایەکە لە حوکمەکەی لە بۆ موجتەمەعەکەی خۆی بووە ناکرێت تو بێی مەسەلەن یوسف پێغەمبەر بێی مقارەنە بکەی بە مەسەلەن موجتەمەعی مە لەبەرئەوەی ئەو کە خۆی تەنها خۆی ئیماندار بوو. کاتەک کاکە سەعد وەڵا وابزانم جەنابت غەڵەت تێگەیشتووی ئێمە قسەکەمان لەسەر موجتەمەع نییە قسەکەمان لەسەر حوکمە. ئاخر حوکم لەسەر موجتەمەع دەکرێتن کاک ماکوان ئەی خۆ ئێستا ئەو ئاخر عەزیز گیان ئێمە ئەگەر ئێستا ئێمە ئەمە ئەڵێین موسوڵمانی ئەمە موسوڵمانین ئەمە کاک پێویستمان سەعد بەوەیە وەڵا حوکمی ئێمە ئەزانین موسوڵمانمان کە تۆ هەبێت. جەنابت موسوڵمانی بەڵام قیاسەکە بۆ تێگەیشتنی ئەوە کاتێک کە بەڵام ئێمە ئەڵێین تەواو حەزرەتی یوسف قیاسەکە لەبۆ پێغەمبەرێک. تێگەیشتنی ئەوە بەڵام قیاسەکە وەکو قیاس پێم وایە قیاسەکە تەواو نییە لەبەرئەوەی مشتە سەردەمەکان و حوکمەکان و خەڵکەکان فەرق دەکا.